یادی هەشتی مارس لە قوتابخانەی مەشخەڵان لە قەزای سەیسادق بەرز ڕاگیرا. ڕووخۆش ساڵح ژنە بەڕێوبەری قوتابخانەکە پیرۆزبایی یادەکەی لە ژنانی جیهان و کوردستان کرد و لە چالاکییەکەدا نامیلکە و گوڵیان بەخشیەوە. من وەکو خانمێکی کورد هەم وەک دایکێ هەم وەک بەڕێوەبەرێک پیرۆزبایی هەشتی مارس لە هەموو خانمان دەکەم بە تایبەت خوشکەکانم دایکم و مامۆستا ئافرەتەکانم ئێمە لە قوتابخانەکەماندا ئەم یادە پیرۆزە بەرز ڕاگرت بە چالاکیەکی تایبەتمان کرد بە بەخشینەوەی نامیلکە و وتەی جوانی ئافرەتان و گوڵ بەخشینەوەی گوڵ. کەوسەر محەمەد، مامۆستای قوتابخانەکەیە و دەڵێت، خوێندکارانمان بە مافەکانیان ئاشنا کردووە تا لە تەمەنێکی کەمدا هاوسەرگیری پێشوەختە نەکەن و لە بری کوشتن گوڵ و سۆزیان پێ بدرێت. ئەمڕۆ لە هەشتی سێ بە پێویستمان زانی و یادی ئەم ڕۆژە بکەینەوە لەلایەن قوتابخانەکەمانەوە تاکو بزانن پێگە و ڕۆڵی ئافرەتان و ئافرەتان بزانرێت هەروەها ئەم ڕۆژە لەگەڵ مامۆستایانی خۆشەویست کە ئەمڕۆ قوتابخانەکەمان زیاتر ئافرەتانن پێگە و ڕۆڵەکانیان بزانن بێداخەوە ئەم لە سەیسادق لە هەموو شوێنەکانی تری کوردستان زیاتر لەم سەردەمە مۆدێرنەدا زیاتر ئافرەت دەچەوسێنرێتەوە و وەکو خۆی ماف و ڕۆڵەکانی پێ نادرێ ئەمە جێگەی نیگەرانیە بە پێویستمان زانی لە هەشتی سێ لە هەموو شوێنەکان نەک تەنها ئێرە ئەم یادە بەرز بنرخێنێت و ڕۆڵی ئافرەت و پێگە و مافیان زیاتر بخرێتە پێشچاو. ئێمە وەکو مامۆستایانی قوتابخانەکەمان تەلەبەکانی خۆمان ئاشنا کردووە بە پرۆسەی خوێندن و مافەکانیان، لەگەڵ ئەوەدا نین کە خوێندکارەکانمان زوو واز لە خوێندن بێن و خانەوادەکانان زوو هاوسەرگیری پێشوەختیان پێ بکەن. ئاشنا فازیل خوێندکارێکە دەڵێت، تەمەنی ئێمە هی یاریکردن و خوێندنە نەک هاوسەرگیری. مناڵ هی ئەوە نییە زوو بە شوو بدرێت، هی ئەوەیە چێژ لە یاری بکات و چێژ لە ژیان وەربگرێت. پەروا ئەحمەد دەڵێت، تێگەشتین ژن مافی زیاتری هەیە و دەبێت بە زمانی گفتوگۆ قسەی لەگەڵدا بکرێت نەک توندوتیژ. ڕۆژی جیهانی ئافرەتان لە هەموو جیهان لە هەموو ئافرەتانی جیهان پیرۆز بێت هیوادارم توندوتیژی توندوتیژی ژنان بوەستێت کوشتن بوەستێت بوەستێت ئەوە من من فێر بووم کە توندوتیژی من فێر بووم کە ژنان مافی زیاتریان هەیە کە ژنان مافی زیاتریان هەیە و پێویستە بە ئاشتی قسە بە ئاشتی قسەی خۆش قسەیان لەگەڵدا ئەمڕۆ هەشتی مارس ڕۆژی جیهانی ژنان، گەرچی یادەکەی بەرز ڕاگیرا، بەڵام لە ماوەی دوو مانگی ڕابردوودا چەند تاوانێکی توندوتیژی و کوشتن لە هەرێم ڕوویدا و بەمەش هێشتا ژنان نەگەشتوونەتە یەکسانی و مافی خۆیان.